ڕیان کۆبوونەوەی لەگەڵ مەسعود بارزانی ڕەت کردوەتەوە. ئەندامێکی مەکتەبی سیاسی بزوتنەوەی بابلیۆن دەڵێ ڕانکردانی سەرۆکی بزوتنەوەکەیان بانگەشتنامەیەکی بۆ کۆبوونەوەی سەرۆکی پارتی دیموکراتی کوردستان ڕەت کردوەتەوە. دورەی جەمیل ئەندامی مەکتەبی سیاسی بزوتنەوەی بابلیۆن لە ڕاگەنراوێکە ئاڵێ ڕانکردانی سەرۆکی بزوتنەوەی بابلیۆن بانگەشتنامەی بەڕێز مەسعود بارزانی بۆ کۆبوونەوە لە بەغداد ڕەت کردوەتەوە. سەبارەت بە هۆکاری ڕەتکردنەوەی بانگەشتنامەکە، ئەوەندامەی بزوتنەوەی بابلیۆن ئاماژەی بەوە کردووە. باوەی هەڵوێستی بزوتنەوەکەمان سەبارەت بە ڕەتکردنەوەی سیاسەتەکانی پارتی دیموکراتی کوردستان لە ناوچە مێژوویەکانمان لە دەشتی نینەوە ئەو بانگەشتنامەیە ڕەتکراوەتەوە. مەسعود بارزانی سەرۆکی پارتی دیموکراتی کوردستان بە سەردانێک لە شاری بەغدایە و ماوەی دوو ڕۆژە چەندین دیدار و کۆبوونەوەی ئەنجام داوە لەگەڵ سەرکردە سیاسیەکان سەرکردە باڵەکانی حکومەتی عێراق.